بخير بيان ديارة روجو يشك لفرزكاني خواهي قوريكا لسامر وغكاني جيبا جيكرو بلان ديارة مكرد عربة بيزيان نيا كومالي ريقري هي بتايبتي يمالي ريا مانوي اما جبو بينكا او كساني او كساني كا قل حيد وانا زقريان هي اي بي اتوان بروجو بن يا نا ديارة جوري او كساني كا كل حيان هي جوازة مثلا بون منام كسيا كقول حيد وان زغري توشي نزيب ولا قالي دوباره بوتوا وتتنجار توشي بوانا يا تنها اما جاريه كما توشي ابي يا الرجوي شكل لو كرداراني ك فشاري كي زور خات سر جستيم رو وكان وام فشار زور ابي تهوي درداني كمال هرمون وتكچوني فسيولوجي جستيم رو وكان كامجوا كا قرساي كي گوري لسر گديم رو وكان درست ابي وباساني توشي برينربون وروشاني معيده وهنجر توشي اكا مخرابكاني قرحابن وكنبوني گدا وكخمبربون كامش بو ماوي كي درشخان رنگ بيته وي تسكبنوي گدا وهنجر گۆڕانی ئەم برینە بە برینێکی خراپ وەکو برینی سەرەتایی بەتایبەتی لە برین وەکو برینی سەرەتانی وەکو بەتایبەتی لە برینی گەدەدا دیارە بۆ پارێزگاری لە ما بۆ ئەوەی ئێمە کەمترین شتمان توش ببێ کەمترین کێشەمان توش ببێ لە مانگی ڕەمەزاندا مانگی ڕەمەزانەکەمان بەخێر بۆ بگەڕێتەوە پێویست ئەکا خۆمان پارێزین خۆپاراستنیش بە ڕاوێژی پزیشکەکە ئەبێ لەگەڵ ئەو نەخۆشەی کە ئەچێتە خزمەتی واتە ئەگەر پزیشکێک ڕێنمایی کردی کە تۆ بە هیچ شێوێک نابێت لە مانگی ڕەمەزاندا بە ڕۆژوو بی لەبەر برینی گەدەکەت یا لەبەر ڕوشانی گەدەکەت ئەوە پێویست ئەکا بە ڕۆژوو نەبی چکە وەک باسمان کرد ئەگەر تۆ ڕەنگە ڕوشاوێکی سادە و ساکارت هەبێ لە گەدەدا جارجارە ئازارت پێبگەێنێ بەڵام لە مانگی ڕەمەزاندا کە بە ڕۆژوو ئەبی دیارە ئەمە بێتە هۆی ئەوەی کە ئاکامە خراپەکانی برینربوون و ڕوشانی گەدە ڕوودا وەک باسمان کرد وکو کونبوون و خوێنبەربوون و هەنێجار خوا نەخواستە زۆربوونی ژمارەی برینەکان و بێتە هۆی ئەوەی کە کەسەکە زەرەرێکی زیاتر بە گەدە و بەجەستێ بگێنێ بۆیە لێرەوە ڕێنمایی هاوڵاتیانەکەین کە تا ئەتوانن ئەوانەی کە برینی گەدەیان هەیە دوورکەونەوە لە ڕۆژوو و جگە لەوەی کە ڕەنگە لە زۆربەی کاتەکان ئەمانە پێویستیان بە کۆمەڵێ چارەسەر هەبێ و کۆمەڵێ پارێز هەبێ پارێزی گشتی وەکو دوورکەوتنەوە لە قەلەقی خەم و خەفەت هەندێک لە خواردنەکان وەکو خواردنە زۆر تند و تیژەکان خواردنە سوورەوەکراوەکان خواردنە قورسەکان وەکو خواردنە چەوریەکان بۆ نمونە بڵێین وەکو سەروپێ و خواردنی کەم کەم و زوو زوو و خواردنەوەی زۆربەی شلەمەنیەکان و دوورکەوتنەوە لە مادە کحولیەکان و جگەرە کە ئەمانە کۆمەڵێ هۆکاری گشتین کە ئەبێ کەسی ڕۆژوان جگەلەوەی کە بە ڕۆژوو نابێت لەم کردارانش دوورکەوێتەوە خۆ ئەگەر ئەم کەسە هەر بە ڕۆژوو بوو دیارە ئەمە دوایی ئاکامەکە کەوێتە سەر خۆی بەڕاستی چکە چ لە ڕووی دینیەوە ئەوەندە ئێمە بزانین و چ لە ڕووی تەندروستیەوە پێویستەکە ئەم کەسانە دوورکەونەوە لە بە ڕۆژوو بوون وەک باسمان کرد ڕۆژ و بە ڕۆژوو بوون یەشێکە لەو کردارانی جگەلەوەی کە فەرزێکی خوای گەورەیە بەڵام فشارێکی زۆر گەورە بۆ جەستەی مرۆڤەکان دروست ئەکا کە ئەمیش ڕەنگە ببێتە هۆی ئەوەی زەرەرێکی زیاتر بە جەستەی مرۆڤەکان بگێنێ کە نە لە ڕووی دینیەوە و لە ڕووی زانستیەوە مرۆڤەکان ئەبێت دوورکەونەوە لە کردارێک کە زەرەری زیاتر بێ بۆ جەستەیان وەک لە قازانجی زۆر سوپاس.